بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. بەڕێزانم، لە کتێبی نایابی مفرداتی راغبی ئەصفهانیە گەشتونتە وشەی ئەریک. ئەفەرمێ: الأريكة حجلة. حجلة، وشەی حجلة، حجلة بەچی ئەوترێ لە عەرەبیە؟ بەو پەردە ناسکە ئەوترێ. لا خۆمان بەهی ئافرەت ئەڵێن تارا، وانییە؟ ئەمەی ئەیدا بەسەریە، باشە، پێی ئەوتێ تارا. تارا سەیری ئێستا مەکەن، لەوەچێ با لە دەموچاوی. لە حەقیقەتا تارا ئەبێ وابێ نەدا لە دەموچاوی، یعنی وەکو کڵاوێکی وا وابێ ئاوا بێتە خوارەوە. وازحە؟ ئایەکی کڵاوێکی ئەوە تۆزە شتێکی پانی لەسەرا بێ و پەڕۆیەک ناسک پێ بێتە خوارەوە، ئەوە لە عەرەبیە پێوتێ حەجەلە. هەروەها کورسیەک ئەگەر ئەو پەردەی ئاوە درابێ بەسەریا، پەردێکی ناسک، یعنی بەر کابرا ناکەوێ پەردەکە، بە دەوری هینەکە پێوتە حەجەلە. باشە، یان سیستەمێک، سەریرێک، ئەها پەردەیەکی گەورە بەسەریا درابێ بەڵام بەری نەکەوێ. وازحە؟ پێوتێ چی؟ پێوتێ حەجەلە. وشەی حەجەلە لە ئەسڵی عەرەبیە ئەمە معنایە. ئەریکە، ئەریکە معنای چیە؟ ئەڵێ حەجەلەتون عەلا سەریرین. باشە، اعتیادی سەریرێک دانراوە شوێنێک کە کابرا پاڵی تیا ئەداتەوە، حەجەلەیەک بەسەریا هاتووە. سەری ئێستا مەکەن، مبەڕێ دەشتیوە زۆرە، ئەو زەمانە بەوە لە شوشتیوە خۆیان پاراستووە. باشە، ئاوە شتێکی ئەوە بەسەری هاتووە، واتە لە چاوی خەڵک ئەمە نایپارێزێ، ئاگای لە هەموو شتێک هەیە. باشە، كأنما بيت صغير. باشە، ماڵێکی ئەوە بچووک بەڵام چی؟ شەفاف، کە هەموو لایەکی لێوە دیار بێ و هەواشی لێ مەنع نەکا، اعتیادی هەواشی بێ، ئەمە پێوترێ حەجەلە. باشە، ئەریک جەمعەکەی چیە؟ ئەرائیکە. وتسميتها بذلك، بۆ پێوتراوە ئەریک، إما لكونها في الأرض متخذة، یان ئەوەیە کە لە زەوی وەرگراوە، لە ئەراکەوە، داری ئەراک وەرگیراوە. سیواکی خۆمان پێوترێ چی؟ دارەکەی داری ئەراک. باشە، لە داری ئەراکەوە وەرگیراوە، وهو شجرة، دارێکە. یان لكونها مكانا للإقامة من قولهم أرك بالمكان أروكا. باشە، ئەوەیە کە لە چیەوە مەقامی ئەم کەسە، ئەم شوێنە کراوەتە مەقام و شوێنی دانیشتن و ئیسراحەتی ئەم کەسە، شوێنی مانەوەی ئەم کەسە، کە ئەڵێ أرك بالمكان أروكا. باشە، ئەم کەسە مەسەن لەو شوێنە ئیسراحەتی کردووە، با بڵێن لای داوە کردێتی بە شوێنی ئیقامەی خۆی، هەموو جارێ لێیادا ئەنیشێ. وأصل الأروك الإقامة على الرأي الأراكي. أصل أروك چییە؟ ئەوەیە کە تۆ کەسێک دائەنیشێ شوێنێک دروستەکە، کەپرێکی بچووک لەناو باخێکە، سەرپەرشتی دارەکان و باخەکانەکە. ئەسڵەکە لەوە هاتووە، دوای نەقڵ بووە. ثم تجوز به في غيره من الإقامات. هەرچی ئیقاماتی تریە هەمووی گرتێتەوە. کەوابوو کەپرێکی بچووکی ناو باخ لە ئەسڵا ئەمە ئەڕووکە، بەڵام دوایی وردە وردە هاتووە ئەوە کراوە. حتا ئێستا لە عەرەبیە بەم تارەی ئافرەت ئەڵێن ئەڕووکە. باشە، ئەڕووکە ئەبم تارەی کە بەکاریێنێ، بینەما ئەوە خۆی حەجەلەکەیە. ئەسڵی ئەریکە ئەبەو شێوازە، تەختێک ئەوە پەردەیە بەسەریا درابێ، کە خۆی گەورەش وەصفی کردووە لە قیامەتە کە بۆ مسلمانان على الأرائك ينظرون. باشە، لەسەر ئەو ئەرائیکانە ئاوە دانیشتون، دیقەتی یەکتر ئەدەن، سەیر ئەکەن. کەوابوو هەر کەسە شوێن مەقامێکی خۆی هەیە و بە پەردە و ئەوانە، پەردەی زۆر نازداری ئاوریشم دەورە دراوە. ئەزانین چی؟ هەندێکیان کە زۆر مەشهورە تەنها ئیشارەتێک ئەدات و تر ئاەتەکە باز ناکەن. ئێستا ئەریکە بەس مەبەستێتی معناکەیت پێ بڵێ، ئیتر خۆت بۆ بدۆزەرەوە. على الأرائك ينظر ئەوە تاوت. هەر کەلیمەیەک تر لەوان زۆر هاتووە لە ئەحادیثی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم، ئەریکە زۆر هاتووە، لە شعری عەرەبی هاتووە، لە قورئان هاتووە، ئەریکە زۆرە. باش، ئەوە ئاڕمی ئەم ڕێکخراوە چۆنە؟ ئاڕمەکەی منبەرێکە و. خۆرێکی تیایە و ئاڕم. دەی وەرن بۆ وشەی ئەڕم. ئەڵێ چی؟ الإرم علم يبنى من الحجارة. ئاڵایەکە باشە لە بەرد دروست ئەکرێ پێوتێ ئاڕم. باشە سیارەی ئاڕمتان ویستە خۆ باشە ئارمێکی بۆ دروست ئەکرێ هەڵ ئەکۆڵرێ لەسەر بەرد ئەمە لە ئەسڵە ئێرەم ئەمەیە وجمعه ئارام وقيل للحجارة ئڕم بەردی زۆریان بینێ وتیانە ئۆڕم باشە کەوابوو کەوابوو ئەم ئاڕمەی خۆمان کە ئێمە باسی ئەکەین ئاڕم لە ئەسڵا وشەیەکی کوردیە نە ئەمەیە ئەم ئەم ڕەمزەی کە هەڵ ئەکۆڵرێ باشە ئیتر لەسەر مۆرێکە لەسەر هەر شتێکە ئەمە پێ وتێ چی؟ پێ وتێ ئاڕم. ئە بەس لە ئێمە تەجاوزی کردو ئێستا. ئە. ومنه قيل للمتغيظ يحرق الأرم کابرایەک کە زۆر بە غەمبار و زۆر دڵتوند و ئەوانە پێ ئەوتێ چی؟ ئەڵێن بەرد ئەسووتێنێ بەرد. ئا یحرق الارم باشە یان یحرق باشە بەرد ئەسووتێنێ باشە وقوله تعالى إرم ذات العماد إشارة إلى عمود مرفوعة مزخرفة. إرم إرم ذات العماد. بێنە پێش چاوی خۆت پایە باشە کە شتی تیا نەخشی تیا هەڵکۆڵراوێت ئەو ئەکاتە ئێڕەم. هەندێک لە هەندێک مزگەوتەکان هەیە مەسەن پایەکە نەخشی تیایە باش ئەنواع زەخرەفەی تیایە باش ئەوە ئەکاتە چی؟ ئێڕەمە ذات العماد التي لم يخلق مثلها في البلاد. سبحان الله خوا بە عەزەمەتی خۆی ئەڵێ هاوێنەی ئەو بەشەرانە دروست نەکراوە لەسەر زەوی. ئەبێ چی بوو بن؟ جەماڵیان ئەبێ چۆن بوو؟ هێزیان ئەبێ چۆن بوو؟ عەقڵیان ئەبێ چۆن بوو؟ چونکە دروست نەکراوە لە هەموو لایەنێکەوە. باشە باڵایان کورە هەموو شتێکیان. تۆ وەرە شاخێ بۆ شاخێ گەورەی خۆ بیکەیتە بینا. هێشتا ئەزان مرۆڤایەتی زۆری ماوە بگاتەوە ئەو زەمانانە. یەعنی چەند ئیشەکەی لە ئەخیرا بەخوا ناگەیتە جەماعەتی عیماد. باشە ئەوانە تۆ وەرە شاخێک ئاوە بە نەخش و نیگار و بە شێوازێکی وا یعنی تەسەور ناکرێ. ئەم قەومانە لە پێش ئێمە ئێمە وازانین ئێستا ئەڵێن ئینسانیەت گەیشتۆتە ئەخیر پلە، ئەوانیش زەمانی خۆیان هەر وایان وت. ئیتر لەمە زیاتر ئینسانیەت ناڕۆ. باشە دەی ئەوە ڕۆشت و هیتر هاو بە دوایەوە یەکێ تر ئەڕۆ، بەخوا ئێمەش ئەڕۆین و هیتر یێن و ئەوە دنیا کۆنە. باش ئەفەرمێ وما بها أرم وأريم أي أحد. ئەڵێ ما بها أرم يعني ليس بها أحد، کەس لێرە نییە. وأصله اللازم للأرم وخص به النفي كقولهم ما بها ديار وأصله للمقيم في الدار. ئەفەرمێ ئەو کەسەی کە ئەڵێ ئەڵێ بۆ نمونە ما بها ئەرم، بۆ نمونە ئەم ژوورە ئەڵێ ما بها ئەرم، مەبەستمەوەی کەسی تیا نییە. یعنی چی؟ یعنی کەسی ساکنی تیا نییە، کەسێکی تیا نییە بە دیار چیەوە دانیشتبێ؟ اللزومی للئەرم، دانیشتێ بە دیار بەرد و دارەوە لەم ژوورە نییە، تیا نییە. خۆی لە ئەسڵی کەلیمەکە لەوە هاتووە. ها فەرمێ چی؟ للأصل أو أصله اللازم للأرم، ئەو کەسەی کە بە دیار بەرد و دارەکەوە دائەنیشێ. وخص به النفي، باشە لە نەفیا بەکارهێنێ، لە ئیسپاتە دانای بەکار نایە. ئەڵێ کەسی تیا نییە، ما بها ئێڕەم، ناتوانێ بڵێ به ئێڕەم، قەت لە عەرەبە وایان بەکار نەهێناوە بڵێ وەڵا یەکێ دانیشتووە بە دیار بەرد و دارەوە، بەس وتیانە کەس نییە دانیشتووە بە دیار بەرد و دارەوە، کەئەنەما ئینسان تیا ناژی. ئەڵێ ئەمە تایبەت کراوە بەوە، چۆن لە عەرەبە ئەوە تایبەت کراوە، ئەڵێ ما بها ها دەیار و وأصله للمقيم في الدار. خۆی دەیار، دەیار ئایا ئەو کەسەیە دەیار کە دارەکە دروست ئەکا یا تیا دائەنیشێ؟ خۆی لە ئەسڵا ئەو کەسەیە سیغەی موبالەغەیە بۆ ئەو کەسەی کە دارەکە بونیاد ئەنێ، ماڵەکە بونیاد ئەنێ. بەس ئێستا لە عەرەبیە بۆ چی بەکاریە؟ یعنی کەسی تیا دانیشتووی تیا نییە. بەڵام لە ئەسڵی ئەم کەلیمەیە بۆچی ئەمەیان بەکە خۆی ئەمە مەعناکەی وەیە ئەو کەسەی کە ماڵەکە دروست ئەکا ماڵ دروستکەر نییە. بەڵام لە حەقیقەتا لێرە مەبەست ئەوە نییە، مەبەست ئەوەیە کە ما بها دیار و یەعنی هیچ مرۆڤێکی تیا نییە، کەسێکی موقیمی تیا نییە تیایا بژی. ئەوەش وشەی ئەڕەم کە خوای گەورە لە قورئانا باسی کردووە ارم ذات العماد. با بچین بۆ وشەی ئەزە. وشەی ئەزە کە لە قورئانا بەکار هاتووە تەئوزهم ئەزا تەئوزهم ئەزا. هەموومان ئێمە مەنجەڵمان هەیە و لە ماڵەوە بەکارمان هێناوە کە یان ئێستا ئەم هینانەش پەیا بوون ئەم کتری و شتانە کە ئاوەکە باشە کوڵێ ئەیکا بە گاڵە و فرتنە و مۆسیقایەک مەپرسێ دنیای لێ نێتە یەک. ئەمە مەسەلێکی ئەوەیە لە عەرەبیە ئەم دەنگە بۆتە مەسەل. قیدرێک بێنە مەنجەڵێ بێنە بیکوڵێنە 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 لە ئاخیرا سەوت دەرەکا سەوت دەرەکا چۆن قیتارێک مەسەلەن ئەبینی سەوت دەرئەکا کە ئەڕوا بەهۆی ئەو حەرق و ئەو ئاگرە و ئەوانە عەینە شێواز قیدرێکیش مەنجەڵێکیش بە هەمان شێواز ئەفەرمێت تەرجئهم ها إرجاع القدر إرجاع القدر إذا أزت اشتد غلیانها ئەگەر زۆر کوڵا ئیتر دەنگ دەرەکا تئزهم ئەزا کەئەنەما لەو کاتە چۆن مەنجەڵێک ئەکوڵێت و نرکەی لێوەیە بەبێ ئەوەی زمانیان جوڵابێ سنگیان ئەو نرکەی لێوەیە باشە تەبعەن ئێستا ئەگەر ئینسان خۆی سێ ئێمە هەست ناکەین کەسێ زۆر بترسێ کتوپڕ وا هەستەکەی لە گوێ خۆتە ترپەی ئێرە گوێ لێیە هەست ناکەی تەپ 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 ئاوا ئەکا لەسەر یەک هەستەکەی خەڵک گوێی لێ نییە خۆت هەستەکەی ئەگەر مەسەلەی غەم لە ئەنداز بە دەر بچێتە دەرەوە باشە وای لێ نەک خۆت خەڵکیش ئەبیسێ تەئوزهم ئەزا چۆن ئەو مەنجەڵە گیزەی یێ ئەبەو شێوازە تەوان مەنجەڵ هەر خستە سەر ئاگر ئاوەکەشی سارد بێ گیزەی یەت دوای کە گەرم بوو تۆ گوێو لێ ئەبێ. باشە ئیتر ئەخیر حەدەها غەلەیان ئەکا ئینجا تۆش گوێت لێ ئەبێ بە هەمان شێواز ئەویش بەو شێوازەیە پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم ئەفەرمێ کان یصلی ولجوفه ئەزیز کەئەزیز المرجل ئەو خۆشەویستە صلی اللە علیه وسلم نوێژی ئەکرد کە نوێژی ئەکرد ولجوفه لە ناخیەوە ئەزیز نرکە و ناڵەیەک دەرئەچوو چۆن مەنجەڵ نرکە و ناڵەی لێوە دەرئەچێ، ئەفەرمێ لە ڕیوایەتێکا من البکاء لە سنگیەوە لە گریانی سنگیەوە ئەو نرکە و ناڵەیە دەرەچوو. باشە ئەو نرکە و ناڵەیە لە کوێوە دەرەچوو؟ لە گریانی سنگیەوە. وأزه ئاوا زۆر جوڵانی وأزه ئا أبلغ من هزه زۆر زۆر ئاوا جوڵانی ئەوترێ چی؟ ئەوترێ أزه. کەوابوو. ئەز بە مەعنای چییە؟ بە مەعنای ئەو سەوتەیە کە لە ناوەوەی ئینسان دەرئەچێ، لە غەمە، لە خەفەتە، لە هەمە، لە بیرکردنەوە، ئەو نرکەی کە دەرئەچێ پێ وترێ ئەز. بەسە. وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین.